سەرەتای وەرزی پاییزە و هێشتا وەرزی پێگەیشتنی هەنار بە تەواوەتی نەهاتووە، بەڵام بەشێک لە باخەوانەکان پێشوەختە بەشێک لە هەنارەکانیان دەخەنە بازاڕەوە لەبەر ئەوەی کە خواستێکی زۆری لەسەرە. من لە یەکێک لەو فرۆشگایانەم کە لەسەر ڕێگەی هەورامان و شارەزوور کەپرێکی داناوە و بەشێک لە بەرهەمەکانی ناوخۆ و هەروەها ئەو بەرهەمانەی کە لە عەلوەدا هەن و گەشتیاران خواستیان لەسەرە دەفرۆشێت. هەندێک هەناری داناوە لەبەرئەوەی کە شوێنەکەی گەشتیاریە و ئەو گەشتیارانەی کە دێن و لێرە ڕادەوەستن خواستیان لەسەر هەنار هەیە. کاک ئامانج ئەگەر بێیتە ئێرەوە سڵاوت لێ بێ، پێمان بڵێ بۆچی پێش وەختە هەنار ئەخەنە بازاڕەوە؟ سڵاو لە ئێوەش بەخێر بێن یاخوا. ڕاستی خۆی ئێستا وەکو کاتی خۆی هێشتا پێ نەگەیوە، کاتی خۆی لە مەوعیدی پانزەی 10 بەرەو ژوورۆ ئەو کاتی تر کاتی مۆسومی هەنارە بە جدی، بەڵام ئێستا خەڵک لەبەر ئەوەی کە ئێمە لە شوێنەکەمان گەشتیاریە و بەرەو هەورامان خەڵک زۆر هاتوچۆی تێیاکا، ئێمە بە بۆنەی داواکاری خەڵک و خەڵک زیاتر حەزی لێکا لەم کاتە، بە بۆنەی ئەوانەوە ئێمەش بەرهەمەکانی خۆمان هێناوەتە ئێرە. باش نرخی لە ڕووی نرخەوە چۆنە لەگەڵ کاتی پێگەیشتنی هەنارە وەرزی وەڵای خۆی ڕاستی هەموو میوەیە بە عادەت کە سەرەتا پێیەکا سعری لە چاو ئەو کاتەی کە بە تەواوەتی ئەکرێتە بازاڕە فەرقی هەیە ئێستا سعری کەمێک بەرزە بە بۆنی ئەوەی کە لە عولوە بێ لە بازاڕەکان بێ بە ڕێژەیەکی کەم لە بازاڕەکانە خەڵک باخەوانی کە باخی هەیە باخەکەی هێشتا بە تەواوەتی پێ نەگەیوە نە ڕەنی تێر بووە نە ئاوی تێر خواردووە هیچی ئێستا حەز ناکا بیخاتە بازاڕەوە ئەوەیشی کە هاتووە شتێکی زۆر زۆر کەمە بە بۆنەی کە ڕێژەکەی کەمە ڕێژەی پارەکەشی زیاتر بەرزە بێتەوە. پێشوازی خەڵک چۆنە؟ خواستی خەڵک لە خواستی گەشتیاران زۆرتر گەشتیاری ناوخۆ حەزی لێیەتی یاخود گەشتیاری دەرەوە بیانی؟ زیاتر گەشتی گەشتیارانی ناوخۆ بە تایبەت مەنتیقەی سلێمانی و هەولێر بە گشتی زۆر حەزیان لێیەتی لەسەر داواکاری ئەوان هێناومان ناوخۆ خۆمان ئێستا هێشتا کاتی ماویەتی بە تەواوەتی پێ بگا. بەخشەکەی بە تەواوەتی پێگا و ئەخرێتە بازاڕەوە؟ تەقریبەن لە پانزەی دەوە ئیتر بەرەو سەرۆ هەنار ئیتر ئەو کاتە تێر ئاوە بێ و ڕەنی خۆیشی وەرەگرێ عادەتەن هەنار هەتا بارانە لێی نەیە چێژی خۆی وەرناگرێ کە بارانی بەرکەو ئەو کاتەی تر بەڕاستی خواردنی زۆر بە چێژ و بەتامە بێ. دەست خۆش بێ زۆر زۆر سوپاس مەمنون. بە درێژایی ڕێگەی شارەزوور گوندەکانی شارەزوور هەتاوەکو هەورامان بەم شێوازە کەپری لەم شێوازە دانراوە و بەرهەمی ناوخۆ و هەروەها بەرهەمی دیکەش دەفرۆشن و لە پاڵ بەرهەمەکانی دیکەشدا هەناری ناوچەکە هەناری شارەزوور و هەورامان دەبینرێت لەسەر ڕەفەی کەپرەکانیان.